ساقیا جانم فیدای جیلوەی قەد و ئەندامەکەت تا سەحەرگاهان پەیاپەی بێ و لەبالەب جامەکەت چاوەکەت جامی شەراب و ماچ بادام و قاند جامەکەت دایەک مەزەش لەو گوڵشەکەر بادامەکەت جامی مەی لە بڕێسکە باتەیکەوێ عەکسی جەماڵ تا ببینی چۆن لە هەنیەت جەمعە سوبح و شامەکەت خاڵەکەت مەحوە لە تیشکی تەڵعەتی ما ئەلعەجەب احتراقی زوهرە واقع بوو لە ماهی تامەکەت کەی دەبێ شەو تا سەحەر هەمبەستەری من بی و ئەمن بیکەمە باڵێن شەدەی زوڵفی حەریری خامەکەت مدەتێکە مەیلی جارانت نییە جانا بەما گەر نەجارێکم دەدی یا نامەیە پەیغامەکەت خاڵی تۆ دانەی فەریب و زوڵفەکەت دامی بەڵا مرغی دڵ چوودانە پچنێ کەوتە حەڵقەی دامەکەت گەرچی بێ شیرینی نامت مەزەی نابێ کەلام هەر لەبەر تەعنی ڕەقیبانە کە نابەم نامەکەت پێش ئەوەی بمرم وەرە دیداری ئاخر لێت بکەم مەیخە دیدار ئاخرەت ئەو بەندەی ناکامەکەت بۆ بەتیری غەمزەکانت زەخمی دیکەی لێم دەدەی خەستەیە وێستا ئەدەب سەرتۆژی نەبووە زامەکەت دەستخۆش سڵاتان لێبێت ئازیزان لە بەرنامەیەکی نوێی قەلەندەرخانە پێتان شادەبینەوە شاعری ئەم جارەی بەرنامەکەمان بە درێژایی تەمەنی جەستەی لە جۆلانەی عاشقێکی سەرزەمینیدا ڕادەژەنرا و لە کۆتایی تەمەنیە بە دەرد و نەخۆشیەکی کەمیێنە جەستەی لە جۆلانەدا بۆ ساتێک ئۆخەی دیلانەی بوو هەستناسکێک شەیدای و شەو شیعر عاشقێکی جەربەزەی ئیرۆتیک و جەستەی دولبەر قوتابیەکی مەدرسەی نالی بە هەوا و زەنای خۆیەوە سەردەستەی ڕێبازێکی شیعری موکریان کە لە ئەزمونەکانی دوای خۆی بە جەستەی شیعرەکانی موکریانەوە دیارە بەگزادە بوو بەڵام شیعر شوناسی بوو شاعیر بوو بەڵام عاشق سەرمەشقی بوو ئێستا ئێمە لە حزوری شاعرێکی دڵپڕ لەزار و مرۆیەکی بە دەردگرفتارین کە دەڵێت خزمە لەم دنیایەدا بۆ قەت کەسی یارم نەدی هەمدەمێکی مەحرەم و قابل بە ئەسرارم نەدی بەڵێ لەم بەرنمەیەدا میوانداری بەڕێز کاروان عەبدوڵڵا شاعیر و ڕۆماننووس و هەروەها بە یارمەتی میوزیکژن کاروانی نەیمان کردووە هەروەها بە یارمەتی هاوکارم ڕزگار ئەمین ئەم بەرنمەیەتان پێشکەشەکەین مامۆستا بەخێربێی بۆ قەلەندەرخانە وەک لە شێعرەکەدا گوێمان لێبوو ئەدەب گلەیی لە بەختی خۆی ئەکات ئەکرێت لەم بەرنمەیەدا ئێمە هەم یاری بین هەم هاوسۆزی خەمەکانی بین بۆ چەند ساتێک ناسهەڵگری گلەییەکانی بین و چۆن بتوانین بچینە ئەو دنیادا نسخەی شاعیر مصباح الدیوان عەبدوڵڵا بەگی ئەدەبەوە بەڵێ زۆر سپاس بەر لەوەی بچینە ناو دنیای شعری ئەدەب زۆر پێویستە باگراوندێکی ئەم شاعیرە بزانین لەکوێوە سەری هەڵدا بۆ کوێ چوو ئەو هۆکارانە چی بوون کە وای لەو شاعیرە گەورەیە کرد کە بەڕاستی هەموو ژیانی ببێتە شعر ئەو وەک کۆمەڵێک لە نووسەری قەدردانی ئێمە قسەیان کردووە لەسەر شاعر دیارە هەر لە منداڵیەوە لە تەمەنی 7 ساڵیەوە ئەو نەچۆتە قوتابخانەی ئەو قوتابخانانی کە هەبوون ئەو کات و نەچۆتە مزگەوتیش وەک لە داهاتوودا بێ بە مەلایان فەقێک ئەو لەبەر ئەوەی لە خانەوادەیەکی ئۆرۆستۆکراتی بووینە و وەزعیان باش بووە لە ڕووی ئابوووریەوە توانای ئەوەی هەبووە باوکی بینێریتە قوتابخانەیەک یعنی لای کەسێک کە پێیان دەگوتن میرزا ئەو کات و ئەوانەی کە دەردەچوون لەو شوێنە زیاتر وەک ینی سکرتێری
ئاغا یان کەسێکی بەوەجه لە نێو ئەو شارە یان لە ناو ئەو عشیرەتە دەست نیشان دەکرا بە حکمی ئەوەی خوێندەوارێکی باش فێر دەبوو لەسەر دەستی میرزا ئەو هەر لە 7 ساڵیەوە ئەو بەختەی هەبوو ئەو شانسی هەبوو کە لەوێ بخوێنێ و زۆر باشیش توانی سوود لە زانیاریەکان وەربگرێ و لە وێدا زمانی فارسی زۆر باش فێر بوو جگە لە زمانی عەرەبیش کوردیەکەش ئەوە هیچ کە زۆر ئەگەر سەیری نووسینەکانی بکەی تێکەڵیەکە لە موکریان و حتا شوێنەکانی دیکەش کاروان دوایی لەسەر باسی تەکنیکی شعر لای ئەو بەڵام لە ساڵی 1950 کە ئەدەب لەدایکەوێ لە گوندی ئەرمەن بڵاق لە سابلاق لە موکریان تا ساڵی 1916 کە بۆ نەخۆشە سەختە کۆچی دواییەکە کۆمەڵە قۆناغی سیر لە ژیانی ئەم شاعیرە بۆی پێگە کۆمەڵایەتەکان بۆی پێگە فیلیاڵی دەرەبەگایەتەکەی ماڵی خوێن بۆن منە لە 7 ساڵی وەک تۆتێک ئەکەوێتە بەر خوێندنێکی تایبەت لە 20 ساڵیە ئەو بەر قۆنسوڵی ڕووسیە کەوێت لە تەورێز کورناسێکی وەکو نکیتین ئەناسێ لە کۆتایی ژیانە کە شیعری بۆ ناردووە هەموو ئەمانە چی کردو کە ڕۆشنبیری بۆ ئەدەب دروستکە ڕۆشنبیریە گشتێکە ئینجا شیعری ئەو شاعیرە بەڕاستی توانایەکی سەیری پەیدا کردووە و خۆشی دەبێ بەهرەیەکی ئێزگار زۆری هەبوو بێ لە خوێندنەوە لە گەڕان بە دوای سەرچاوی ئەدەبیاتی نەک هەر ناوخۆی بەڵکو هەتا جیهانیش یعنی لە ڕێگەی زمان فارسی زانیەوە ئەدەبیاتی شارەزایی هەبووە لە ئەدەبیاتی فارسی و حتا لە ئەدەبیاتی عەرەبیش و من دڵنیام لەوەی ئەدەبیاتی ڕووسیش شارەزایەکی هەبووە و ئەوە وای لێ کردووە کە ینی کەسێکی دەوڵەمەند بووە لە بواری شعر و ئەدەبدا دوو قۆناغێ لە دوو قۆناغیا دوو ڕوودا و یا دوو دیاردە لە ژیانی ئەدەبە یەکەمیان نەخۆشیێکی سەختە کە هەر لە زۆر تووشی ئەبێ دووەمیان عەشقێکی زۆر کە وێنەی نوسرەت خانمە کە نوسرەت خانم خۆی دوایش باسێکین لە ئەڵێ کۆی دیوانەکەی بۆ من نووسیوە ئێمە جارێ واز لە نەخۆشەکەێنین نەختێبمان بەرە ناو دنیای عەشقی و کاریگەری لەسەر دۆزینەوەی شێوازێکی تازە لە شێعر نووسین ڕاستەکەی وەک ئەوەی من خوێندومەتەوە یعنی هەستم کردووە بەڕاستی ئەوە درست شاعری خۆشەویستەکەی بووە نوسرەت خانم بەشێکی زۆر کاریگەری ژیانی ئەو شاعیرە بووە لە نوسرەت خانم هەموو شتێکی بینیوە لە پشتی ئەو هیچ شتێکی نەبینیوە لە خۆشی و ناخۆشیدا حتا ناخۆشیەکانی زۆر بە جوانی دەربڕیوە یعنی هەوڵی داوە ئەو ئافرەتە بکا بە سنبلی ژیانی بیکا بە شتێک کە وەک ئەوەی بیپەرستێ تا ئەو ڕادەیە من زۆر تەشبیه دەکەم بە ئاراگۆن کە زۆربەی هەر زۆری شعرەکانی بۆ ئێلزا نووسی ئەو لە شعرێکی ئاڵێ کە تۆ هەناسە نادەی من دەخنچێم سەیرکە ئەمە ئاراگۆن بەڕاستی ئەدەبیش لە زۆربەی شعرەکانی هەست بە هەناسە تەنجی ئەەکەی لە کاتێکا کە باس لە هەندێک حاڵەت دەکاندێ نیگەرانی خۆی دەکا هەستەکەی کە خوێنەر یعنی هەست بە خنکان دەکا بەڵام دوایێ بە حکمی ئەوەی ئەو دەژێ لە ناو ئەو هەناسە ئەدا بۆیە ئەوەی کە جای دەکاتەوە لە شاعیرانی پێشخۆی حتا لە قوتابخانەی نالی ئەوەیە کە ئەو بەڕاستی لە ڕێگەی نوسرەت خانمەوە شعری لە ئاسمانەوە هێنا سەرزەوی لە غەیبیاتەوە هێنایەوە سەر عەلەنیات و ئاشکرایی لە سۆفیزمەوە هێنایە سەر واقعیەت هەموو ئەو شتانەی ئەو وەسفی دەکا ڕاستە خەیاڵیشی تێدایە پڕە لە تەشبیهاتیش بەڵام هەمووی بۆ کەسێک کە واقع هەیە بە دەر لەو شتێکی دیکە نییە
هاوارە لە بەرگەردەشی دەوروستەمی تۆ فەریادە لە بێمیهری ئەیام و غەمی تۆ تا لەحزەیەکی سایەی تۆ بێتە سەر ئێمە وەک زوڵفی کەچت بۆیە دەکەومە قەدەمی تۆ سەد میحنەتی تۆم دی نەشکا شەرت و قەرارم کوانێ بەفیدات ئەو هەموو عەهد و قەسەمەی تۆ سەد خۆزگە بە ئەو وەقتە کە تۆم یار و منیش بووم مەحرەم بە هەموو چینی سەری زوڵفی خەمی تۆ عاشق نییە هەرکەس لە جەفای یاری بناڵێ ئارامی دڵی ئێمەیە ڕەنج و ئەلەمی تۆ جانم بە بەهای ماچی لەبت حازرە قوربان منوارەکەم و زۆری کەمیمە و کەرەمی تۆ ئیمکانی ئەدەب هەر سەر و جانێکە وەگەرنا حەدی چییە جان بێتە بەهای ماچی دەمی تۆ بەڵێ کاکاروان دیارە ئەم شاعیرە لەژێر کاریگەری قوتابخانەی شێعری نالیدایە بە ڕوخسار بەڵام عەشقی ئەو خانمە و کاریگەری گۆرانی و شعر و بەیت و بەندی ناوچەی موکریان شۆڕشێکیان لە ناوەڕۆکی شعرەکانی ئەدەبدا بەرپا کردووە کە جیای ئەکاتەوە لە ناوەڕۆکی شعری نەوەی یەکەمی کلاسیک چۆن بتوانین ئەم جیاوازی و خەسڵەت و گۆڕانکاریانە بە شعری ئەدەبە و بناسینەوە ئەدەب بە حکمی ئەوەی خۆی مۆسیقای زاندیوە لێبدا و نەکەرەوە ئاوازدانەریش بووە و دەڵێن دەنجیشی زۆر خۆش بووە ئەوانە هەمووی ڕاستەخۆ کاریگەریان هەبووە لەسەر شعر نووسین بە تایبەتیش شعری گۆرانی گوتم زۆڵفت لەسەر کوڵمەت بەدایم بۆچی بێتابە گوتی ئەفعالە سەر پشکۆ قەراری پێت شوتابە گوتم کەوتۆتە گەرداوی غەمی عیشقت سەفینەی دڵ گوتی غەرقی جەماڵی من چ باکی مەوت و گەردابە گوتم پەژموردە بوو جانە گوڵی عومرم لە هیجرانت گوتی پەروەردەی وەسڵم هەمیشە سەبز و شادابە گوتم بۆ چوونە لەعلی دەبێ وەعدەی ویساڵم بێت گوتی لەعلی سوخەندانی لە عالەم تاق و نایابە گوتم دڵخەستەی دەردی فیراقی تۆم عیلاجم کە گوتی چارەت بە گوڵبەرگی پەڕی خۆش ڕەنگی سیرابە گوتم شیرین دولیمۆیە کە مەم کرد نێم ترش ڕوو بوو گوتی نازی حوسن نەقدی تورنجی دەستی ئەحبابە گوتم گیسووی پڕنیشت لە بەرچی مایلی ڕووتە گوتی نەتبیستوە عەقرەب مەگەر مایل بە مەهتابە گوتم سەودا سەری چینی دوو زوڵفی عنبەرینی تۆم گوتی عیلەت بە سەودایە لە فکری ڕەفعی سەودابە گوتم ماچی لەوی لەعلت شەوی دیمەسکی بۆ کردم گوتی ئەڵبەتە ماچی من بە چەد شیشەی مەی نابە گوتم زوڵم و ستەمتاکەی نیگارە مروەتی ئاخر گوتی چ بکەم ئەدەب ئەمڕۆ جەفا بۆ دڵبەران دابە بەڵێ کاکاروان هەر لە شعرێکی ئەدەبە شعری دوێ شەو شەوی شەممە داستانێکی 45 خشتەکی داڕشتووە کە باس لە شەوێک ئەکا لەگەڵ یارە دیارە ئەم شعرە کاریگەری شعری مەستورەی نالی بەسەرەوەیە
ئەمە چ جورئەتێکە لای ئەدەب کە لەو سەردەم و لەو ژینگە کۆمەڵایەتێدا خراوەدا وا بە ئاشکرا قسە لەسەر جەستەی ئافرەتێک بکات. بەڕاستی داستانێکی زۆر گەورەیە ئەو شعرەیە ئەوەی کە چلویەک پێنج خشتە چییە داستانێکە یانی هەست دەکەی کە ئەوەی یەکێتی بابەتی تێدایە ئەوەی کە بێ دەڵێن وحدەت المەوزوع هەست دەکەی باس لە بابەتێک دەکا بە چیرۆک هەم چیرۆکە هەم داستان یعنی داستان ئامێزە بەڵام بە شعرێکی زۆر بەرز بە واتایەکی زۆر بەرز هەست دەکەی کە شاعر زۆر بە وردی لە تەوقی سەرەوە تا بنی پێ وەصفی خۆشەویستەکەی دەکات بۆی هەر قسە نەبێ ئەوانە کتێبەکە تێمە هەر لەسەر شعرەکەی خۆی یەک دوو شوێنی ئەجا ئەو شعرەیە بەڕاستی خۆی درێژە بەڵام با بڵێن دوو مەقطع تەطبیقی کە لەسەر طبعا وەصفی هەموو ئەندامی لەشی دەکات لێرە وەصفی سینەی دەکات دەڵێ سینەی چ بڵێم سبح دەمی فەسلی بەهارێ یا بەفری هەوڵ شەو کە بە زستانێ دەبارێ دوومەمچی وەکو جووتە هەناری لکەدارێ دوو گوڵ بەدەمی نارەوە وەک دەنچی هەنارێ قەترەی عەرەقی پێوە وەکو دانەی گەوهەر ئەو وەصفە جوانەی کا کاروانێک جانبی ئەخیر تقریبا ماوانە لە شعری ئەدەبا باسیکەین ئەویش هەر لەسەر ڕێچکەی شاعرانی پێشخۆی لە شاعرانی سۆفیا لە خۆرهەڵات سۆفیزمە عشق مەجازی بووە جار هەبوو کوڕ لە جێگەی کچدانراوە ینی مویمە عشقێکی ئیلاهی و گەورەی و عشقێکی عیرفانیە بۆ ئەوان چۆن مەولانای ڕۆمی شەمسی تەبرێزیمان هەیە چۆن لە شعری و قوتابخانەی نالیا لە لای سێ کوچکەکە کوردیمان هەیە کە لە بەرامبەر قادرێک عشقێکی ئەوەی هەبووە نالیش شعرێکی قەسیدەیەکی بەناوی باسی کوڕ و کچەکە عشقی کوڕ موهمترەیە کچ لای نالی یەکلا بۆ تۆ کە کچە حەریق لە دوای ئەمیەکە ئەویش هەرسەر بە قۆناغی شاعرە مکریانەکانە تەرکیز ئەکاتە سەر دەڵێن نالی تۆ خەڵەتی عشقی کوڕ گەورەترە لەوەرەی پێغەمبەر کوڕە یوسفیش کوڕە بەڵام ئەدەب ئەبێ بە حەکەمیان ئەڵێ هەم کوڕ و هەم کچ ئەم هاتنە ناوەی شعری عشقی کوڕ لە شعری خۆرهەڵات و سۆفیزما بۆ تێگەڕێتەوە بۆ قورئان و ئاین ئەگەڕێتەوە یا تەجروبەیەکی تایبەتەوە ئەو تەسەوری وایە ژیان بەبێ جوانی کوڕ و کچ هیچ معنایەکی نییە و لە شعرەکەیدا کە ئەگەرچی کۆتای قافیەکەشی هەر بە کچە بەڵام لەگەڵ ئەوەشە هەستەکەی ینی هەوڵ دەدا بەراوردێکی جوانی کردووە لە نێوان جوانی کچ و جوانی کوڕ و پێمان دەڵێ لە ئەخیری دەڵێ ژیان یەک واتای هەیە ئەویش جوانیە کە لە نێو کوڕ و کچا کۆبۆتەوە بەبێ کۆبوونەوەی ئەو جوانیە ژیان دنیا هیچ معنایەکی نانێت بەڵێ کاروان ئەبێ لە بیریشمان نەچێت لە کۆتاییە کە ئەدەب عاشقی نوسرەت خانم بووە مامۆستا حەمەی حەمەباقی لە دیوانی ئەدەبدا کە ساڵی 2005 چاپی کردووە لە لاپەڕە 68 باس لە مامۆستا عەبدوڵڵا حەمە ساڵح مەحموودی دەکا کە ئەو کاتە لە بانە دانیشتووە و بۆ مامۆستای باس کردووە کە جارێک نوسرەت خانمی دیوە و وتێتی ئەدەب هەموو دیوانەکەی بۆ من نووسیوە شعرێکی شم لەبەرە کە تایبەت بۆ خۆمی وتووە مامۆستا عەبدوڵڵاش نووسیوێتیە و ئێستا لەم دیوانەدا هەیە کە پێشتر نەبووە دەڵێت چاوەکەم بیستم نەخۆشیت یا ڕەبی نەتبێ ئەلەم تۆ کە یەک زەڕەت ئەلەم بێ بۆمە یەک دنیای غەم هێندە خەم ناکەم لەبەر تۆ ئەی نیگاری خونچە لەب چی دەکەم چەندێ دەکەم ناچێتە سەر کاغەز قەڵەم گەرنەگا ئەوڕۆ کە نامەی سیحەتی ئەندامی تۆ خەو لە چاوم ناکەوێ بەو دوو لەبی لەعلەت قەسەم بەڵێ ئازیزان لێرەدا دێنە کۆتایی بەرنامەی ئەم جارەمان زۆر سپاس بۆ کاروان عەبدوڵڵا شاعیر و ڕۆمانووس سپاس بۆ کاروانینەی سپاس بۆ هاوکارم ڕزگار ئەمین لێرەدا دێنە کۆتایی بەرنامەی قەلەندەرخانە تا بەرنامەیەکی تر ماڵ ئاوا
شکاری چەشمی ئاهوتە دڵی دایم بریندارم ئەسیری حەڵقەیی موتە تەنی ڕەنجور و بیمارم کوژراوی نوکی پەیکانی سەفی موژگانی خونخوارم لە ئێشی زەخمی خۆم دایم فەغان و ناڵەیە کارم شەوێ تا ڕۆژ لە هیجرانت بەزاری و گریە بێدارم دەروون وەگنەی دەناڵێنێ بەزاری خۆت لە دەستی تۆ مەگەر باقیم لە هاوارم دڵێک و چاوی مەستی تۆ دڵی سادە پەرستی من بە چاوی مەی پەرستی تۆ لەسەد جێگە بریندارە بە زەربی تیری شەستی تۆ لە زەخمی تیری دڵدۆزت هەتاک و حەشرە هاوارم شەوێ تا ڕۆژ دەناڵێنم لەبەر زاری لەبەر زاری بە پێچ و جینگڵ و تاوی سیاهمارم وەکو ماری خەیاڵی ماهی دیداری لە غەم یاریم دەدا یاری لە مەدحی پستەی لێوی شەکەربار و شەکەرداری وەکو تووتی شەکەرخا شەکەربارم بە گوفتارم خەس و خاشاکی ڕێگاکەم بە موژگانی وەفا ماڵی غوبار و گەردی دەرگاکەم بە ئاوی دیدەڕا ماڵی گەدا چان چێهرەی سدقم بە حەزرەت پادشا ماڵی لە خاکی ڕێگەکەی کەوتم کە بەڵکی ببمە پاماڵی نەماوە پاڵایی سادم لە شورمی بەختی خۆم یارم لە وەختێ بەستەی دامی غەزالی چەشمی سەیادم لە قەید و بەندی دوو عالەم بە حەمیداللهی ئازادم لە موڵکی عارف و عابید بڕاوە ڕەبت و ئیسنادم نەچ زووی ئەهلی تەدریسم نە شاگردم نە ئوستادم نەمەستم من نەمەخمورم نەمەدهۆش و نەهۆشیارم نە پیری مەیکەدە و دەیرم نە زومرەی مەیکوزارانم نە شێخی سەومیع و وازم نە ڕشتەی زۆر دادارم نە مەجنونم نە فەرهادم نە وێڵی کۆهسارانم نە دەروێشم نە سوڵتانم نە جزوی چاشدارانم قبوڵ کە گەرشەی خوبان ئەدەب هەر بەندەکەی کارم